کورە شافعی، کورە ئەحمەد، مالیک هەمووی پێ کافرە. ئەڵێ باوەڕیان بە سیحرە، ئەوەی باوەڕی بە سیحرە بێ کافرە بێ. ئەڵێ مولحید هەیە کافری هەموو موسڵمانانی کردووە، ئەوە نەبێ وەکو خۆی بیرەکاتەوە. لای خەڵک ئەم مولحیدە موسڵمانە، بەس خۆی مولحیدە کافرە. بۆ نموونە ئەڵێ باوەڕی بە سیحرە بێ کافرە. ئەی هەمووان کافرین، کەسمان موسڵمان نین، و نەک ئێمە و نەک خەڵکی سلێمانی، با بڵێین هەرچی موسڵمانانی دنیا هەیە ئیلا موعتەزیلەکان نەبێ، ئەوان باوەڕیان بە سحر نییە. ئەویش موعتەزیلەکان هەندێکیان، گەنە هەندێکیان هەر باوەڕیان پێیەتی. نەک هەر ئەم جیلە، حەتتا سەردەمی رسول الله صلی الله علیه وسلم کێ باوەڕی پێی هەبوو ئەمی کافرە. زانی کێ کافرە بە قسەی بوخاری کە حەدیثە گێڕێتەوە و بابی سحری هەیە و ئەڵێ رسول الله سحری لێکرا. موسلم، کورە شافعی، کورە ئەحمەد، مالیک هەمووی پێ کافرە. ئەڵێ باوەڕیان بە سحرە، ئەوەی باوەڕی بە سحرە بێ کافرە بێ. ئەڵێ ئیتر زۆر بڕۆی تا سەر هاڕوت و ماڕوتی ژەڕوە مەلایکەکان، مەلایکەشی پێ کافرە، چونکە ئەوە ئایەتی لەسەر. ئەگەدار بن، نابێ هەر کەسێ هاو قسەی لەم دینەیا کرد تۆ گوێی لێ گری. هەندێکی ئەگەر سەردەمی خولەفاء بوایە و حوکمی ئیسلامی هەبوایە بە حوکمی مورتەد لە ملی ئەدرا. تۆ چی گوێی لێ گری؟ گوێ لە چی ئەگری؟ کارەساتە بەڕاستی. اللە جل جلاله فەرمووی، واتبعوا ما تتلو الشیاطین علی ملک سلیمان وما کفر سلیمان ولکن الشیاطین کفروا بۆ یعلمون الناس السحر. ئەفەرمێ یەهود شوێن شەیاتینەکان کەوتن لە سیحرە کاوانیان خوێندەوە بەسەر با بڵین مڵکی سولەیمانە و ئیدعا نەکردم سیحرە لە سولەیمانەوە فێر بوو. الله جل جلاله فەرمێ سولەیمان کافر نەبووە، سیحری نەکردووە، چونکە سیحر هەر کەسێ بیکا کافر بێ. کێ کافر بووە؟ شەیاتینەکان، ولکن الشیاطین کفروا یعلمون الناس السحر، لەبەرئەوەی شەیتانەکان سیحریان فێری خەڵکی کرد. ئەمە کێ وا فەرمێ؟ اللە جل جلاله فەرمێ سیحر هەیە، کەسێک هەیە فێری ئەبێ، کەسێکیش هەیە فێری خەڵکی ئەکا. وایش فەرمێ هەموویان کافرن. ئێ ئەو ئەڵێ ئەوەی بڵێ سیحر هەیە کافرە. ئێ اللە جل جلاله فەرمێ هەیە. وایە؟ يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت، حتى اللە جل جلاله دوو مەلائیکەی خۆی نارد لە بابل بۆ شیکاری سحر بۆ خەڵکی، کە سحر ئەمەیە و ئاوایە و ئاوایە و ئاوا ئەکرێ و ئاوا ئەکرێ و ئاوا ئەکرێ. یەعنی لای ئەو مەلایکان کە باسی سحریان کردەوە وتویانە هەیە و ئاوایە و ئاوا ئەکرێ، ئەم مەلایکانەش کافرن لای ئەو مولحیدانە کە باسی دینەکەن ئاوا ئەیشێوێن لە خەڵک و گومڕایی بڵاوەکەنەوە. ئێ ئەم مەلایکانە ئەیانوت چی؟ انما نحن فتنة فلا تکفر، ئێمە تاقیکردنەوەین، هاتوین سحرتان بۆ ڕوونەکەینەوە بۆ نا ئێوە فێری بن، بۆی نەیکەن، چونکە ئەگەر بیکەن کافرە بن. فلا تکفر. باشە ئێستا بڵێ ئەوەی باوەڕی بە سحر هەیە کافرە، خۆمە ئایەتە لەسەری. ئەنجا زیاتر ئایەتەکان نەڕوە. فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه. فەرمێ ئەو یەهودیانە ئەو شەیاتینانەش فێر ئەبوون لێیان چی؟ ئەو سیحرەی کە نێوانی ژن و مێردی پێ هەڵەوەشێنەوە، وایان لێکەن تەڵاق بکەوێتە بینیانەوە. بەڵام ئاگادار بن ئەلێرە یەعنی ئەمە بڵێین کێشەمان نییە. وما هم بضارین به من احد الا باذن الله، سیحر بۆ خۆی کاریگەر نییە هەتا ئەڵڵا ئیزنی نەدا. کە ئەڵڵا ئیزنی دا کاریگەری هەبێ ئەیبێ. ئێ لە کەونا هیچ شتێک کاریگەری نییە تا ئەڵڵا ئیزنی نەدا. یەکێ تۆ بکوژێ هەتا ئەڵڵا جل جلاله ئیزنی نەیا توانێ بکوژێ؟ ناتوانێ. کە قەرارە بمری ئەڵڵا جل جلاله ئیزنی داوە ئەو کەسە تۆ بکوژێ ئەو کوژێ. ئیزنی اللە ی لەسەر نەبێ ناتوانێ. ئێمەش وا ئەڵێین، ئەڵێین هیچ شتێ بەبێ ئیزنی اللە جل جلاله لە کەون و کائیناتا ڕوو نایە، سحر بێ یاخود غەیری سحر بێ. باشە ئه وما هم بضارين به من أحد إلا بإذن الله. پاشان فەرمێ فيتعلمون منهما ما يضرهم ولا ينفعهم. ئەوان سحر فێرە بن لەو خەڵکە کە ئەو سحرە زەرەریان پێگەیەنێ، سوودیان پێ ناگەیەنێ. ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق، ئەمانە ئەشزانن هەر کەسێ ئەم سیحرە فێر ببێ یاخود فێری خەڵکی بکا یاخود لە خەڵکی بکا لە قیامەتا هیچ بەشێکی نییە. خۆمە ئاەت بە سەراحەت لە ئەوەڵەوە تا ئاخیر باسی سیحرەکە و باسی حوکمی ساحیرەکە و باسی حوکمی سیحر بۆ کراوەکە و باسی حوکمی سیحرەکە خۆشیەکە هەمووی کوفرە. ئەوەی سیحر فێرە بێ، ئەوەی سیحر فێرەکە، ئەوەی سیحر ئەکا، ئەوەی سیحری بۆ کرێ، هەمووی کافرە. ئەو ئایەتە حوکمی هەر هەمووی بە جوانی بەیانەکا و هەرچی موفەسیری ئیسلامە ئاوا تەفسیری کردووە مەگەر مولحیدین موفەسیرینی مولحیدین لە جەماعەتی ئەو کابرایە خۆی ئاوا تەفسیری کەن. بۆیە بەڕاستی ئەم بابەتانە ئاگادار بن کە یەکێ قسەتان بۆ کات تیایە لە خۆیەوە بەبێ بەڵگە لێی وەرناگری بە هیچ شێوەیە. بەڵگە و پێیە قسە بکە، بەڵگە و پێ نییە دەمێ داخە و قسە مەکە.